سەیری ئەم ئایەتانە کەن، ئەمانەی قەسەس بەجێ بێڵین، ئێستا بێینە سەر ئەمانەی طه. ئوسلوبی قورئان خۆی وایە، جاری وا هەیە لە شوێنێکا تەفسیلی باسەکە ئەدا، باسێکیان بە کورتی لە شوێنێکەکە عیلاقەی هەیە بە میحوەری سورەتەکەوە یا بەو چیرۆک و ئەحداسەی کە لەو سورەتەیا ڕوویدا. لێرە تەفسیلێکی تر باسەکاتەوە لە سورەی طه. ئەفەرمێ ئێمە جارێکی تریش منەتی خۆمان بەخشیەوە بە تۆ. ئەمە جگە لەوەی یمن علی الذین استضعفوا ئەمانیش ئەگرێتەوە وەکو خانەوادەیەک وە ئەمیش جەنابیشی ئەگرێتەوە سەیدنا موسی علیە السلام بەڵام لێرە بە تایبەتی ئەفەرمێ جارێکی تریش تکراربوونەوەی منەتەکەیە تایبەت بەم ئینجا ئەفەرمێ اذ اوحینا الی امک ما یوحی وەحیمان نارد بۆ دایکت بەم شێوە وەحی کە ڕۆشن بێ لەلای و ئاشکرا بێ ان اقذفیه فی التابوت فڕێی دەرە ناو سندوقەکەوە. قذف فڕێدانە، بەڵام بە شێوەیەکی وا کەئەنەما ئیهمالی کە، وەکو قەڵەمێ بە دەستەوەیەتی و فڕێ دەیتە سەر مێزەکە یا ناو کتێبەکە. ان اقذفیه فی التابوت. باش ئەوە یەکەمیان بیخەرە ناو سندوقەکەوە. فاقذفیه فی الیم. فڕێشی دەرە ناو دەریاکەوە. فلیلقه الیم بالساحل. با دەریاکە بیبا بەرەو کەنار. هەر بە کەنارەکەی ئەیبا. یەعنی خەمی ئەوەت نەبێت دووری ناخاتەوە بۆ عومقی ئاوەکە. سندوقەکە هەڵەگرێ و وردە وردە ئەیبا بە کەناری دەریایا. بۆی ئەمیش متمەئین کا کە تۆ ئەشتوانی لە کەناری دەریاوە مراقەبەی سندوقەکە بکەیت و بزانی گەیشتە کوێ. ئەم ئەمەلەی تیا دروست دەکا. هەرچەنە ئەو خۆی ناچێ بەدوایە. بەڵام فلیلقه الیم بالساحل بەڵام لێرە فەرمێ یأخذه عدو لی وعدو له لەگەڵ ئەم ئەمانەی پێ بەخشێ فەرمێ بەڵام یەکێک ئەیگرێتەوە کە دوژمنی منە و دوژمنی ئەویشە. واوەیلا بە حاڵی ئەم ژن داماوە چۆن هاوار ناکا؟ بۆیە دوایە فەرمێ وأصبح فؤاد فأصبح فؤاد أم موسى فارغا دڵی دایکی موسا ئیتر بەتاڵ بوو هۆشی لە هیچ شتێ نەما. لێرە ناقیشی نیە تەبعەن ئەبەم شێوەیە بەڵام چونکە ئیماندارە باوەڕی بەم وەعدانەی خوای پەروەردگار هەیە انا رادوه الیک وجاعلوه من المرسلین دوای ئەمە جا خەمی ئەمە نەبێت کەوابوو ان اقذفیه فی التابوت فاقذفیه فی الیم فلیلقه الیم بالساحل یأخذه عدو لی وعدو له سبحان اللە چ وەزعێکی تاریک و ناڕەحەت و ناخۆشە. بەڵام ئینجا دوایی ئەفەرموێتەوە بۆ سەیدنا موسا، وألقیت علیک محبە منی، من خۆشەویستییەکم خستە سەر تۆ. ألقیت علیک، خۆشەویستییەکم خستۆتە سەر تۆ. جا ڕابیعەی عەدەوی ڕەحمەتی خوای لێ بکا، ئافرەتێکی ئەهلی عیرفان و خواناس و تابعی تابعینە، ئەفەرموێ، وقطرە من حبک تجعل الکافر ولیا. دڵۆپێک لە خۆشەویستی تۆ خوایە کافرێک ئەکا بە وەلی ئیتر بۆ ئەم سەیدنا موسایە بێ چ حاڵەتێ بێ یەک دڵۆپەی خۆشەویستی خوای پەروەردگار لە لوتفی خوای پەروەردگار و لە ڕەحمەت و بەزەیی ئەو بەرامبەر هەموو سوڵتان و دەسەڵاتی تاغوتان هەموویان ئەپێچێتەوە ڕایان ئەکا یەک قەترە لە خۆشەویستی خوای گەورە لێرە ناشفەرمێ قەترەیەک ئەفەرمێ وألقیت علیک محبە منی، یەک مەحەبەتیشم خستۆتە سەر تۆ، ولتصنع علی عینی، بۆ ئەوەی لە ژێر چاودێری منا پەروەردە ببی. سبحان اللە. ئێمە هەموومان لە ژێر چاودێری خوای پەروەردگاراین، بەڵام سەیری ئەم تایبەتمەندێتیە کە ئەیداتە سەیدنا موسی، ئەم یەقینەی لەوەیەوە بۆ دروست دەکا. ئەمەی باسی سورەی طه کەم دوای گەڕانەوەیەتی. دوای هەر گەورەییەتی تەمەنی چلە گەیشتۆتەوە لەو سەحرایە خوای پەروەردگار لە کێوی طور قسەی لەگەڵ ئەکا بەو شێوەیە لەگەڵ یەدوێ والقیت علیک محبە منی تۆ هۆشت لەوەیە من چۆنم پەروەردە کردووی هەموومان هەر یەکێک لە ئێمە تۆ ئاگات لێیە چۆن قەدەری خوای گەورە تۆی پاراستووە تۆ ئاگات لێیە لە خۆت ئەو جارە خەریک بوو بکەویتە ژێر سەیارە و نەکەوتی تۆ ئاگات لێیە نەخۆش کەوتی چەند خەتەر بووی نەمردی تۆ ئاگات لێیە ڕەفیقەکانی دەوروبەرت هەمووی گیران و کوژران و مردن و لە فڵان حادیسەیا ڕۆیشتن و فەوتان بەڵام تۆ هەر ماوی بۆ ماوی بۆ قەدەرێ خوای گەورە تۆی هێشتۆتە بۆیە باپیرە صلاح الدین ڕەحمەتی خوای لێ بێ فەرموو لقد اوشکنا علی الهلاک اکثر من مرە وما انجانا الا اللە لامر هو یریده زۆر جار کەوتینە حاڵەتی واوە کە مردن لێمان نزیک بوو ئەبوایە بمرین بەڵام خوای گەورە نزیک. خوای گەورە پاراستینی بۆ ئیشێک کە خۆی ئەوێ ئەیەوێ، بەڵام ئێمە نازانین. هەموومان واین. هەموومان بۆ ئەوە هێناوینی خوای پەروەردگار بە قەدەری خۆی بۆ ئیشێکی هەڵگرتوین بەڵام ئێمە جارە نازانین و ئەقڵمان پێی ناشکێ بەڵام خوای پەروەردگار هەمووی بە ئیرادە و قەدەری خۆیەتی. خوای گەورە ئێستا تۆی هیدایەت داوە هاتووی بۆ مزگەوت و بەڕۆژووی، ڕەمەزانە. خوای پەروەردگار لێت قبوڵ کا نوێژ و تاعەت و عیبادەتەکان بەڵام تۆ ئەبێ بزانی پێش ڕەمەزان کە جاهیل بووی دوور لە دین بووی نەزان بووی ئێستا خوا هیدایەتی داویە بێ پێوەی پابەند بی هەلێکە و بۆی ڕەخساندووی. لێرەش ئەفەرموێ والقیت علیک محبە منی سبحان اللە کە خۆش ولتصنع علی عینی اذ تمشی اختک فتقول هل ادلکم علی من یکفله. ئەمە دوایی دێینە سەری کە خوشکەکەی چۆن ئەنێرێ دوایی ئەفەرموێ فقصیه بەدوایە بڕۆ و متابعەی بکە کە چۆن ئەیگەڕێنێتەوە بۆ ئێرە چۆن ئەمە خوای پەروەردگار ئەم ئیرادەی دێنێتە دی لە گەڕانەوەی سەیدنا موسایە.